ئەزیزان و خۆشەویستانم سڵاو، خۆشحاڵم کە لە بەرنامەیەکی دیکە بە ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبمەوە. بەڕێزان چەند ڕۆژێک لەمەو پێش یەکێک لەو کۆچبەرانەی، یەکێک لەو مسافیرانەی کە پێشتر کوردستانیان بەجێهێشتبوو گەڕانەوە بۆ کوردستان. لەگەڵ خۆیانا دیارییەکیان بۆ ئێمە هێنابۆ کە جیاواز بوو لە هەموو ئەو دیارانەی کە یەکێک لە دەرەوەی وڵات دەگەڕێتەوە لەگەڵی خۆیان هێنێ. دیاریەکان زۆرتر دیاری تایبەتی و تاکەکەسین. بەڵام دیاری ئەم خۆشەویستەمان کتێبێک بوو کە هەموو ئەوانەی کە عاشقی کتێب و دنیای کولتوور و فەرهەنگ و مێژوو و خوێندنەوەن خۆشحاڵەبن پێی. کتێبی کوردکێیە کە بە subtitle ی مێژووی کورد و ڕەچەڵەکی زمانەکەی لە سەرەتای شارستانێتەوە هەتاوەکو سەدەی دەیەمی زاینی هەڵگرتووە. ئەو کتێبەیە کە نووسەر و هەروەها تایبەتمەند لە مێژووە کە تایبەتمەندی پیا کردووە لە مێژووە کاک سۆران حەمەڕەش نووسیوێتی و لە وڵاتی بریتانیا چاپ کراوە و سەرەتای ئەمساڵ لە ساڵی 2013 بڵاو کراوەتەوە و چەندین کۆڕ و سیمیناری لەبارەوە کراوە و لە کوردستانیش لێرە لە چەندین سیمینار و کۆڕ و شتی لەم بابەتەیە ناوەڕۆکەکەی خراوەتە ڕوو، کتێبەکەش ئێستا لە کتێبخانەکانی کوردستانا بەردەست ئەکەوێ. ئەم کتێبە کتێبێکە قسەی زۆر هەڵەگرێ. بۆچی؟ لەبەرئەوەی ئەم کتێبە سەرتاپای ئەو مێژووەی کە تایبەت کراوە بە کورد، یاخود ئەو مێژوونووسانەی کە خەریکی نووسینی مێژووی کورد بوون بە تایبەتی سەبارەت بە ڕەچەڵەکی کورد و سەرەتای پەیدابوونی کورد لەم ناوچانەیە ئەخاتە ژێر پرسیارەوە. نەک ئەیانخاتە ژێر پرسیارەوە، بەڵکو زۆربەی زۆری بەڵگەهێنانەوەکانیان و پاساوەکانیان و ئەو وێنەی کە درا هەوڵ دراوە بدرێ بە کورد ڕەتی کردۆتەوە و خۆی وێنەیەکی بەدیلی پێشکەش کردووە. سۆران حەمەڕەش لەم لێکۆڵینەوەی لەم توێژینەوەیە کە چەند ساڵێکی خایاندووە و لە پێشەکیەکە دیارە کە زۆر پێوەی ماندوو بووە، ئەوەمان بۆ دەرەخات کە مێژووی ئێمە مێژوویەکە بە ئەنقەست لە هەندێ بڕگەیا شێوێندراوە و لە هەندێ بڕگەی دیکەیا بە ئەنقەست هەوڵ دراوە وێنەیەکی تایبەتی بدرێ بە کورد و لە هەندێ شوێنی تریشیا کە ئەکرێ بڵێین بەشی زۆربەیەتی ئەوەیە کە خۆشمان وەکوو کورد کاتێک هەوڵمان داوە ئەو مێژووە بنووسینەوە مێژوویەکی شێواو مێژوویەک کە لە دەستی دوو سێ وەرمان گرتووە هەوڵمان ناوە لەسەر ئەساسی ئەو لێوەرگرتنەوە ئێمە بتوانین مێژووێک بۆ خۆمان دروست بکەین و چێ بکەین. ئەم کتێبە کە بە چەندین وێنە و نەخشە و هەروەها بە چەندین میتۆدی تایبەت ئیشی تیا کراوە، هەروەها چەندین خشتەی تیا کە لە ڕووی ئیتمۆلۆژی لە ڕێگەی ڕەچەڵەکناسی وشەوە هەوڵی داوە کە کورد و بنەچەی کورد و ڕەچەڵەکی کورد ڕوون بکاتەوە. کتێبێکی دەوڵەمەنە، بەڵام بۆ قسەکردن لەسەر ناوەڕۆکەکەی پێویستە پسپۆڕان و تایبەتمەندان دیارە کتێبەکە بە وردی بخوێنن و قسەی لەسەر بکەن. ئێستا بۆ زیاتر قسەکردن و زیاتر هەڵوێستەکردن لەسەر ئەم کتێبە میوانداری بەڕێز و خۆشەویست کاک سۆران حەمەڕەشم. زۆر سوپاس. بەخێراتن دەکەم بۆ بەرنامەکەم و خۆشحاڵم کە لێرەیت لەم بەرنامەیە. کتێبەکەی تۆ وەکو لە پێشەکیکا وتم جیاوازە جیاوازە لە هەموو مسافیر هەنی تر کە ئەگەڕێنەوە تۆ هەدیەکت پێ هەدیەکە خەڵکی تر کە دێتەوە عەتر بۆ خزم و کەس و کار و یا جل و بەرگ و شتی لەم بابەتانە بەس تۆ ئەم بە کتێبێک هاتوویتەوە ئەمەش کە بۆ من جێگای بایەخە بەڕاستی ئەبر کتێب عادەتیە بێتە شتێکی گشتی یعنی کتێب شتێکە هەرچەند مۆرکی ئەوەی پێوەیە شتێکی تایبەتی بێ بەڵام دواجار کتێب ئەتوانرێ ئیستیعارە بکرێ ئەتوانرێ تۆ دایان ئێستا بۆن جل ڕەنگە وا نەبێ جل بۆ نمونە جل تایبەتمەندێکی هەیە تۆ لە ماڵەوە قاتە جل دانی هەر هی تۆیە مەی ڕەنگە کەسێکی تر لەبەری نەکا زۆر بە دەگمەن ئیستیعارەی جل و شتێکە بەڵام کتێب تایبەتمەندێکی هەیە کە لەو کاتەیە تایبەتیە گشتیشە بۆیە خۆشحاڵم بە دەستە و زۆر بە سوپاس دەست و دیارێک. یاسین جان زۆر سوپاس. چۆن بوو ئەم کتێبە نووسیوە چۆن چۆن پرۆژەکەم دەست پێ کرد؟ لە ڕاستیا من لە تەمەنی زۆر مناڵیەوە ئەوەندەی بیرم بێت شەیدای مێژوو بووم، یعنی شەیدایەکەش بوو حەزمە کرد لە کورد تێبگەم. زۆر مناڵ بووم، هەر وەختە کتێبی کوردی هەبوو، مەسەلەن یاداشتی ڕەفیق حیلمی زۆر مناڵ بووم خوێندمەوە چەندین کتێب، یعنی وابزانم نزیکی 13 ساڵان بووم چیرۆکی گەلگامێشم خوێندەوە بە زمانی عەرەبی. لە ڕاستیا حەزمە کرد تێبگەم لە کورد، تێبگەم ئەمە کێین ئێمە. یعنی من لە ژینگەی ماڵی خۆمانا گەورە بووم، باپیرە موفتی پێنجوێنیە، باوک و دایک و دەور و بەرەکەم هەمیشە کورد ئەوترایە و ئەوترایەوە. یعنی لە ژینگەیەکا بووم ئەم پرسیارە ئەهاتە بەردەمم، یعنی مەجبور بووم بەدوایە بگەڕێم. لە ڕاستیا هەچی ئەگەڕام شتێکم دەست نەئەکەوت کە وەڵامێ بێ کە قەناعەتم پێ بێنێ. ئەم پرسیارەم لەگەڵ تەمەنا لەگەڵ خۆم هەڵگر، بێ ئەوەی بە خۆم بزانم ئەم پرسیارە لە هزرما مابوو، بێ ئەوەی ئاگاداری بم. ساڵی 91 کوردستانم بەجێهێشت گەشتمە ئەوروپا. ئەوروپا بە تایبەتی وڵاتی بەریتانیا زمانی ئینگلیزی ئامرازێکی بەهێزە بۆ ئەمڕۆ تۆ هەچی سەرچاوەی دەسی زۆرجار دەسی یەکەم یا دەسی دووەمیش کە بۆ نمونە هەچی سەرچاوەی یۆنانی سۆمەری ئاشووری هوری ئەمانە هەمووی کراون بە زمانی ئینگلیزی ئەمانە وای کرد لە دوای نەوەکانەوە من کەشتمە خوێندەوە سەیرەکەم یەنی ڕوانگەیم گۆڕا بەرامبەر مێژوو بێ ئەوەی تێبگەم بەڵام شتی تازەمە بینی لە دوای ساڵی 2000 بە لەگەڵ بەهێزبوونی ئەنتەرنێت و بڵاوبوونەوەی زانست بە شێوەیەکی خێراتر و ئاسانتر دەستەبەر بوونی شتەکان لەگەڵ ئەوە کۆمەڵێک کتێبی تازەم بینی بەڕاستی نەمبینی بوو بۆ نموونە کتێبە ئیسلامیەکان مێژووی سەردەمی ئیسلام ئەمانە دیسانەوە بۆچوونمی دیسانەوە گۆڕیەوە هێندەی تر بەڵام ئاڵۆزتریش یەگر بێوی یعنی لە مانای مێژووی کورد کورد بگەم چەندین ساڵ من بەم شێوەیە هێنام تا تەبەن لە کتێبەکە بە ورد بە دووردێژی باسم کردووە نازانم ینی لێرە لەوانەیە کاتەکە و نەبێ بچمە چۆن سەرەتا لە کۆمەڵی وشەوە بۆم دەرکە و لەوە هۆ ئەم وشانە خەڵکان کە هاتوونەتە کوردستان زمانی ئێمەیان تەرجومە کردووە بۆ لە ڕێگای ناوی شوێنەکانەوە، بۆ نموونە ناوی بازیان، ناوی گەرمیان، ناوی ناوچەی کوردیان کە ناوی کۆنی جەزیرەیە. سەیرەکەم خەڵکان کە هاتوون ئاشوورییەکان زمانی کوردیان تەرجومە کردووە. وردە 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 بۆم دەرکەوت ئەو بۆچوونەی پێشووتر هەمان بوو بەرامبەر زمانەکەمان هەڵە بوو. بەم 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 ڕێگا ڕۆشتم تا گەشتمە ئەوەی کە کە بە دوورودرێژی لە کتێبەکە باس کرا تا گەشتمە سەر بنەچەی شارستانیەت کە کە سۆمەریەکانن. یەعنی تەبەن ئەم ئەم گەشتە گەشتێکی ڕۆحی بوو بۆ من یعنی گەشتێ نەبوو وەکو خەڵکی تر بە ڕەقی ئەچیت لە لە کتێبخانەیەکە دانیشی کتێبە خوێن تۆ زۆر جار شەو مۆتەکە هاتە سەرم یعنی ئەوونە لە ناگەڵ شتەکانا بووم کە ئەم بینی باو یعنی من وا ئەچوومە ناو کۆڵانی شارە کۆنەکانی ڕابردوومانەوە ئەم بینیم چۆن لەسەر باو لەسەر قوڕ باو باپیرەم شتیانە نووسی یعنی شتەکە بوو بوو بە شتێکی ڕۆحی یعنی هەم وەڵامدانەوەی پرسیارە کۆنەکەم هەم یەنی باو و باپیرەم هەمووی بەیەکەوە بەسرا لەگەڵ لەگەڵ لێکۆڵینەوەکانمە تا گەیشتمە وەکو پێم وتی بنەچەی نەتەوەکەمان کە سۆمەریەکان هەتاوەکو ئەمڕۆ ئێمە زمانەکەیان قسە ئەکەین بەو شێوەیە لەسەر بەڵێ کتێبەکەم کەواتە دەستپێکردنەکە دەستپێکردنێکی شەخسی بوو بەڵێ یەنی لە خۆتەوە لە خۆتەوە بوو تۆ ئەتەوێ تێبگەی بزانی کێیت یعنی لەم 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 گەشتەتا گەشتی تا وەڵامێکی کۆنکرێت. تا مێژوو هیچ شتێ 100% نییە بەڵام جیاوازی ئەم کتێبە چییە؟ زۆربەی ئەو کتێبانی ئەمڕۆ هەمانە لەسەر مێژوو ئەڵێن کوردەکان لەو سەردەمەیە کوردەکە بەڕاستی مێژوو بەم شێوەیە نانووسرێ ئەگەر من لە کتێبەکە ئاماژەم زۆر بە هەڵەی ڕابردوو کردووە هەموو شتێ بە بەڵگەوە دانراوە. من کاری من چییە؟ بەڵگەکانم هێناوە وەکو مێژوونووس تۆ کۆمەڵێ بەڵگەی جیاواز ئەهێنی لە سەرچاوەی جیاوازەوە، بۆ نموونە بەڵگەی زمانەوانی، بەڵگەی فەرهەنگی، تێکستی مێژوویی، ئەمانە هەمووی ئەهێنی سەیرەکەی مانایەک تیا دێت، تۆ وەکو مێژوونووس ئەم مانایە ئەخەیتە کتێبەکەوە. یەعنی من بەم شێوەیە کارم کردووە و هەموو شتێک لە کتێبەکە بە بەڵگەوە دانراوە. هیچ شتێک لەسەر بن ئەو مەسەن بۆ نموونە لە ڕابردووە ئەڵێن کورد ئارین ئەمڕۆ کورد زۆر لای گرنگە ئەم شتە ئاری ئاری ئەوترێتەوە کەس پرسیاری لێ نەکەوە من هەرچی بۆچوونی پێشوو بوو وام لێ هات ئەونەم هێندەم هەڵە بینی لە سفرەوە دەسم پێ کرد وتم زام چی ئەوترێ لەسەر کورد زام ڕاستە ئاریە کورد ئێران چیە یەنی بەم شێوەیە یەنی وردە وردە بە هەموویان ڕۆشتم تا گەیشتمە وەڵامێک کە بە بۆچوونی من من زۆر بە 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 بڕواوە شتەکانم نووسیوە یەنی هەندێ جار شکم نەنووسی شکم مەجالی گومانم نەیەناوە وەکو خۆت وتت هەندێ جار بە کۆنکریتی و یا ئەمڕۆ 100% لە دڵما لە بەشێکی زۆری کتێبەکە مرتاحم لەو لەو بۆچوونانەی کە هەڵمە. بەڵێ تۆ خۆت ئیختیساست مێژوو نییە. خۆی من قورس چەند قورسە ینی بۆ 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 کەسێک اختصاصی مێژوو نەبێ بەڵام مێژوو بنووسێ؟ خۆی جاری وا هەیە هەندێک جار ئەوە کڕەتێک لەگەڵ بەهمەن قوبادی باسی هینیە کرد باسی کتێب ببوورە باسی فلیم و ئەکتەریە کرد وتی زۆر جار کارکردن لەگەڵ ئەکتەر قورسترە وەک لەگەڵ کەسێکی خام بۆ کەسی خام لەبەرەوەی نەخراوەتە چوارچێوە بە ئاسان هینەبێ منیش لە چوارچێوەی ئەم ئەم دەزگا جیهانیانەی مێژووە نەبووم یەنی کەسێ بووم سەربەز بووم لە بیرکردنەوە. جیاوازیەکی کارکردنی من چۆن من کۆمەڵی ئامرازم پێ بۆ نمونە من مۆسیقام خوێندووە مۆسیقا لێم. زمانم خوێندووە، ینی بڕوانامەی سپۆڕیم هەیە لە تەرجومە، تەرجومەیەکی زۆرم کردو بە زمانی جیاواز. لە ڕێکخراوەکانە ماستەرم هەیە لە چەندی بواری جیاوازە کە زۆرن، لە دەیان پرۆگرامی سیاسیە لەسەر کورد تەلەفزیۆنی و ڕادیۆی ئەوروپا بەشداریم کردووە. ئەمانە وای لێکردووم بە ئامرازی جیاواز مێژوو بنووسم، یەنی ئەوە نەبووم هەر لە یەک ڕوانگەوە. دووهەم کە گەشتیتە ئاستێکی ئەکادیمی، واتە گەشتیتە ئەوەی کە لە ئاستی ماستەرا شت بنووسی، تۆ لێکۆڵینەوەکانی ئەکادیمیە بێ. من هەتاوەکو ئەمڕۆ کتێبێکی مێژووییم نەبینیوە لەسەر کورد هێندەی کتێبەکەی ئەمین زەکی مەزن بێت. ئەمین زەکی مێژوونووس نەبوو. جا لە کتێبەکەشا کتێبەکەم پێشکەش بە یەکێک لەوانەی پێشکەشم کردووە ئەوە. کاریگەری زۆرم لەسەر لەسەرم داناوە. ئەم کابرایە مێژوونووس نەبوو، کەسێکی عەسکەری بووە، مەساح بووە لە عەسکەرییا. بەڵام لەبەروی گەشتووەتە ئاستێکی ئەکادیمی، کە گەشتیتە ئاستێکی ئەکادیمی ئەتوانی لێکۆڵینەوە لەسەر شتێکی جیاواز بکەی. بۆ توانای ئەوەت هەیە مامەڵە لەگەڵ زانستا بکەی. ئەبینین من زۆر جار بەو شتانی ئەمین زەکی زۆر سەرنجم ڕاکێشێ لە شوێنێکا کە بەڵگەی نەبێڵێ ئەمە لێکۆڵینەوەیە وێ یعنی کەسێکی زۆر زانستیانە کاری کردو بێوی مێژوونووس بێ بەڕاستی ئەو مۆدلێ بۆ بۆ من کە بینیم ئەمین تەبەن ناتوانم خۆم بەو مامۆستا گەورەیە مقارنە بکەم بە هیچ شێوەیەک بەڵام مۆدلێکی گەورەیە بۆ من کە چاوم لێ کردووە کە بینیومە ئەو توانیوێتی ئەوە بکا و خۆی یعنی بووە بە بە شتێک کە چاوی لێ بکەم. بەڵێ کتێبەکەت چۆن چاپ کرد ینی ئەوەی کەی بینین کتێبێکی جوان بە بەرگێکی ڕێکوپێک و جۆرێک لە لە ئەو ئەوەی پێوە دیارە لە لە professionality ئەو کتێبەکە مێژووی بڵین چیرۆکی چاپکردنی کتێبەکە. لە ڕاستیە کتێبەکە من لە کتابم چاپ کتێبم چاک نەکرۆ پێشووتر کە دەسم کرد بە نزیک بوومەوە لەوەی کە چاپی بکەم، پێشەوە بێ بڵێم کۆمەڵێ برادەر و کەسوکار یارمەتیان ناوم لە کاری گرافیکا، پێم وتوون ئاوا ئەم وێنەیەم بۆ بکێشن لە بەرگەکەیا چەند دۆستێک ئەمانە هەمووی کاریان کردووە وەکو هاوکاری من نە دیزاینی کتێبم کردووە لەوە پێش مەجبور بم دانیشم خۆم خۆم هەندێ شت فێر بکەم بۆ ئەوی کتێبەکە بنووسم. بەڕاستی کاتی چاپکردن هات پەیوەندیم بە بە لوبنانەوە کرد بە بەریتانیا دوایی گەشتمە ئەوەی لە بەریتانیا چاپی کەم هەرچەنە لە ڕووی مادیەوە زۆر کەوت لەسەرم بەڵام لە ڕووی ئەوەی کە نزیک بوون لە لێم هەمیشە ئەمتوانی لەگەڵ کابرای دەزگای چاپەمەنیا کار بکەم شتەکان خۆمم دۆزیەوە بەڕاستی هەر لەسەر ئینتەرنێت بگەڕێ بزانم کام دەزگایە چۆنە کارەکەی بەم شێوە هەتا گەشتمەوەی چاپخانەیەکم دۆزیەوە بەڕاستی مرتاح بووم لە کارەکەیان و هەوڵیشم ما من زۆر جار ئەڵێم ئەم کتێبە وەکو وەکو مناڵێکی خۆم وایە تەبعەن دڵنیام هەموو کەس کتێبەکەی خۆشەوێ بەس من ئەو نەم خۆشەوێ یعنی دوو مناڵم هەیە ئەمە بۆ مناڵی سێم ئەگەڕام ئەمویست بەرگێکی هەبێ ئەمویست لە quality یەکا بێ کە ئەو دڵەی کە خستوومەتە ناو ئەو کتێبە، ویستم ئەو دڵە بخەمە چوارچێوەیەکی جوانەوە، یانی هیوا نازانم خەڵک ئەوەی بینێ، من زۆر جار ئەڵێم کاکە ئەمە منم و خستوومەتە ناو ئەو بەرگی کتێبەوە. بەڵێ. تۆ لەم فترەیە لە جا لە هەولێر و لە سلێمانی و لێرە لە چەند شوێنێکی جیاواز پێم وابێ لە لە بەش لە کوردۆلۆجی لە مەڵبەندی کوردۆلۆجی هینێکت کرد سیمینارێک کردت لە قاوەخانەی کولتووری کردت لە پێم وابێ لە هەولێریش لە لە هەولێر لە زانکۆی سلێمانی کردمان بەڵێ. یعنی ئەوانەی کە تایبەتمەند بن و ئاگایان لە سیمینارەکانت بوو یعنی تا چەند بڵین تا چەندیان معارز بن و تا چەندیشان ئەجابیان هەبوو بەرامبەر بە کتێبەکە حەزەکەم لەو بینینانەی خۆتەوە لەسەرم هینکی. من تەبەن سوپاسی هەموو ئەو لایەنانە ئەکەم کە ئەم ماوەی هاتوومەتەوە زۆر هاوکاری کراوم دەزگاکان بێ وەی یەنی بە بینینی کتێبەکە نەک لە ڕێگای شتی ترەوە لە ڕێگای هیچ شتێکەوە بینینی کتێبەکە هاوکاریان کردووم ئەزموونی من چۆن بوو بەڕاستی زیاتر هەڵسەنگانێکی باشیان پیشان ناوە وەک لەوەی گفتوگۆیەکی تێروتەسەل تا ئێستا گفتوگۆیەکی تێروتەسەلم نەبینیوە لای شوێنە مەسەن لە مەڵبەندی کوردۆلۆجی کە سوپاسیانەکەم ئەو ئێوارەیان بۆ ڕێخستم دوایەوە چەند مامۆسایەکی بەڕێزی وەکو مامۆسا جەمال عەبدول مامۆستا جەعفەر ئەمانە بە باشی هەڵیانسانگ و چەند برادەرێکی تریش بە هەمان شێوە بەڵام گفتوگۆیەکی تێر و تەسەل و ئەوەی کە خەڵک شت یانی هەندێ لە بۆچوونەکانم بەرپەرچ باتەوە تا ئێستا هیوام حەزەکەم ئەو ئەو گفتوگۆ گەرمە دروست بێت تا ئێستا لە هیچ شوێنێ دروست نەبوو هۆکارەکەشی لەوە ئەچێ هی ئەوە بێ بابەتەکەی من. هی سەردەمێکە کەسی تایبەتمەندمان هەیە بەس زۆر کەمن. مێژووی کۆن یەکێکە لەو ینانەی کە. مەسەلەن نەتەوەیەکی وەکو ئەرمەنییەکان هەمووی چەند ملیۆنێکن، لەوانەیە دەیان کەسی تایبەتمەندیان هەبێت لە مێژووی کۆنا، ئیسرائیلییەکان چەند ملیۆنێکن، لەوانەیە بە دەیان خەڵکی تایبەتمەندیان هەبێت، بەڵام ئێمە کەسکمان خەڵکی کە ئەو بابەتەمان زۆر زۆر دەگمەنن، لەبەرئەوە هێندەی کە هەڵسەنگانی باشم بینیوە هێندە کەسێکم نەبینیوە کە چەکوچێ بکێشێ بە بۆچوونەکانما یانی تۆزێ ڕایتەکێنێ بڵێ ئەمە چۆنە ئەمە چۆن هات تا ئێستا ڕووبەڕووی ئەو نەبووم تەبەن سوپاسی بۆچوونەکانی هەموو. تەبعەن ئەوەش ڕەنگە بۆ تۆ ناخۆش ڕەنگە ناخۆشترین شت بۆ نووسەر بە تایبەتی بۆ نووسەرێکی باش ئەوە بێ کە ڕەئی جیاواز نەبینێ من پێم وایە هەمیشە نووسەرە باشەکان ئەوانەن کە زۆرترین مشتومڕ ئەنێنەوە یانی بەشێکی ڕەنگە پێویستیش بێ بەوە کە کتێبەکە تازەیە هێشتا ڕەنگە نەخوێندرابێت. وەکو وتت کتێبەکە تازەیە بۆ خوێندنەوە ئەوە نیە بڵێی وەڵا ئەبێ دانیشی بۆی بیخوێنی تۆ مێژووە بەڕاستی هەوڵم ماوە بە زمانێکی زۆر پاراو دوور لە لە بەکارهێنانی وشەی هین بەکاری بێنم وشەکان وابزانم بەڕێزیشی خوێنوتەتەوە زمانێکی پاراوە یانی زمانێک وا نیە کە هەموو کەسێک کە کوردی بخوێنێتەوە ئەتوانێ بیخوێنێتەوە بەڵام وەک وتت تا ئێستە لەوانەیە هۆکارەکەی ئەوە بێ خەڵک دەرفەتی ئەوەی نەبووبێ بیخوێنێتەوە، یانی من لەوانەیە لەوەشا ناهەق بم کە چاوەڕێ بکەم خەڵک بکەوێتە گفتوگۆ کە ئێشتا کتێبەکەی نەخوێندبێتەوە. لەوانەیە ماوەیەکی تر بێمەوە ئەمجارە دانیشم خەڵکانێک دانیشتبێ کتێبەکەی خوێندبێتەوە و کۆمەڵێ پرسیاری لا دروست بووبێ، ئەو وەختە گفتوگۆکان هینتر بێن یانی دەوڵەمەندتر بێ، بەڵام هەتاکوو ئێستا ئەو خاڵە باش بوو باست کرد لەوانەیە هۆکارەکەی و بێت تا ئێستا نەکەوتۆتە بەردەست خەڵک بە تەواوی. بەڵێ ئێستا با بێینە سەر ناوەڕۆکی کتێبەکە. یەکەم شت کە بەرێکەوین لەم کتێبەی تۆ ئەوەیە کە نیشانەیەکی پرسیاری گەورە لەسەر کۆی ئەو شتانە دانی کە لەسەر کورد نووسراون. بە تایبەتی خۆت دەزانی مێژووی کورد یەکێکە لەو مێژوانەی کە کورد خۆی زۆر کەم ئیشی لەسەر کردووە. یانی بەراورد بەوەی کە خەڵکانی دەرەوە هاتوون ئیشیان لەسەر مێژووی کورد کردوە بەتایبەتی مێژووی کۆنی کورد ینی ئێمە لەم لەو ڕۆژە مناقەشەی ئەوشمان کرد ینی لە دوا کتێبی خۆیان کاک نوشتە مستەفا بەدەم ڕێگا گوڵچنی باس لەوە کا کە ئەیەوێ ڕەبتێکی ئەم کوردەی ئێسام ئەم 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 بەم ڕەگوڕیشەی بەم ڕەچەڵەکەی کە ئێستا هەیە پرسیارەکە ئەڵێ ئەبێت ڕەبتی ئێمە لەگەڵ ئەو نەتەوانەی پێشووترا لەگەڵ سۆمەری و بابلی و هیتی و چوزانم لۆلۆیی و گوتی و هەر یەکێک لەمانە کە کە هەبوون. پرسیارەکە ئەڵێ هیوادارم تایبەتمەندەکان لێکۆڵەوە بکەن لەم بارە کە ڕەبتی ئێمە چییە لەگەڵ ئەوانە. یعنی ئێمە ڕەنگە هین بێت یعنی یەکێک بێ لە یەکێک بێ لە وەڵامەکان ئەمەی کە تۆ پێی هەستاوی. یعنی قسەکەم لەسەرەوەیە کە بۆچی نیشانەی پرسیار لەسەر کۆی ئەو ئەو توێژینەوانە دانی کە تا ئێستا لەسەر کورد کورد و ڕەچەڵەکی کورد بە تایبەتی کە ئەگەڕێینەوە بۆ مێژووە کۆنەکەی بۆچی نیشانەی پرسیار لەسەر ئەو هەموو ئەو ئەوانە دانێ ئەو هەوڵانە دانێ؟ خۆی من بەڕاستی ئەم نیشانەی پرسیارانە نەمبوو یانی تا لێکۆڵینەوەم کرد یانی هەڵەی وا ئەبینیت هەڵەی وا ئەبینیت کە کە یانی مەجبوری نیشانەی پرسیار دانی بۆ نموونە هەتاوەکو ئەمڕۆ هەتاوەکو ئەمڕۆ لە ناو مێژوونەسە کوردەکانمانە بە ئەو ئەلفوبێیەی کە 1150 ساڵ لەمەو پێش ئیبن وەحشیە لە کتێبەکەی ئاماژەی پێیا بە ئەلفوبێی کوردی پێی ئەڵێن ئەلفوبێی ماسی سۆرەتی کە ئەمە هەڵەیەکی گەورەیە بۆ کورد ئەڵێ ماسی سۆرەتی بە کوردی نووسیوێتی ئەمە ئەڵێ بە هەڵە هەڵێک تەبەن مامۆستای بەڕێز پایەبەرز ئایەتوڵای مەردوخی یەکەم جار لەوەچی ئەو هەڵەکەی کردبێ لە سەرچاوەی دووەمە وەریگرتووە. بۆ من ئەم پرسیارانە هەموو شتێکم خستۆتەوە ژێر پرسیار لەبەرئەوەی بەڕاستی بەشێکی زۆری مێژوو سیاسیە یعنی کاریگەری سیاریسی زۆر زۆر گەورەیە لەسەر نووسینەوەی مێژوو ڕاست من کتێبەکەت خوێنوتە و بەشێکم داناوە کێشەی مێژوو بۆ مێژووی کورد کێشەی تێدا لە ڕاستیە هۆکار زۆرن من تقریبا لە دوانزە خاڵە هەموویم کورت کردوتەوە ئەم ئەم هۆکارانە وای کردووە کە مێژووی کورد تێکچێ. بەشێکی زۆری ئەم دابەشکردنەی نەوە ساڵە، ئەم نەوە ساڵە من زۆر جار ئەڵێم کورد لە دواوە هەردوو قۆڵی بەسراوەتەوە، کۆمەڵێ نەتەوە کراوە بە ئاغا بەسەر کوردەوە، ئەمانە هاتوون هەقایەت دەگێڕنەوە هەقایەتی خۆیان و لەسەر لەسەر حسابی کورد مێژوویەکیان دروست کردووە نەوە ساڵە ئێستا هەندێ شت کە بە کورد دەڵێی بڕوا ناکا یەنی کورد کارێکتەری گۆڕاو وەکو تاک کە شتی بۆ بازەکەی ئەڵێی ئەمە کوردیە بەڵگەکەی پیشانە یەنی شتەکان مەجالی یەنی گومانی تیا نیە کارێکتەری کوردی وای لێهاتوە بڕوا ناکا بڕوا ناکا تۆ خاوەنی ئەوە بی جا ئەم دابەشکردنە ئەم ئەم سیاسەتە بڕۆ سەیری لە کتێبەکای بینی چۆن فارسەکان لەسەر کورد دەنووسن چۆن چ زمانێ بەکارێنن یەنی ئەگەر تۆ مێژوونووس بی لەم ناوچەیە من خەتای مێژوونووسان ناگرم تۆ مێژوونووس بی بە زمانی کوردی ئەنووسی، سەرچاوەکانت یا عەرەبیە یا فارسیە. تۆ بتەوێ مێژووی کورد بنووسی، سەرچاوەی فارسی و عەرەبی بەکار بێنیت، بە ڕاستی مێژوویەکی هەڵە ئەنووسی. چونکە ئەوەی لە ئێرانا پێی ئەڵێن. مێژوو یعنی بەڕاستی من بە مێژووی نازانم لەبەرئەوەی یعنی مێژوویەکە یعنی بە تەواوی بەلای فارسە فارسێکی وای لە خەیاڵی دروست کردووە کە من بەشێکی زۆرم بۆ ناساندنی فارسیش داناوە لە کتێبەکەیا سەیرێکی ئەمانە هەمووی سەر لە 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 مێژوونووسی کورد تێگەیە بۆیە من بە هەموو ئەو بۆچوونە بۆچوونانەی پێشووە ڕۆشتوومەتەوە مەسەلەن ئایا کورد ئارییە ئایا چۆن هیندۆ ئەوروپیە هەمووی پیا ڕۆشتوومەتەوە و هەموو جارێکی تر بە بەڵگەوە پیشان دەم هەندێکی ڕاستە زیادکردنی هەندێکیان بە تەواوی 100% هەڵەیە هەمووی بە دانە دانە بە بەڵگەوە مامەڵەم لەگەڵ کردوونەتەوە. بەڵێ ئێستا ئێمە هەوڵی مێژوو نووسینەوە لە ئەم ناوچەیە ئەگەر تەماشاکەین ڕەنگە بڵین فارس و عەرەب ڕەنگە متوازنتر بن بەڵام تورک لە مێژوو نووسینەوەیە تەزویرێکی ئێجگار گەورەکەن بە تایبەتی ئەوان تیۆرێکیان لەسەر تیۆری زمانی خۆرۆ و لەسەر زمانەکان گوایە زمانی هی تەنانەت گێڕنەوە بۆ سەر سۆمەری و بابلیەکان ڕەچەڵەکی خۆیان گێڕنەوە بۆ سەر پێغەمبەر و بۆ سەر کۆمەڵە شتی لەم بابەتەوە یعنی ئەم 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 هەوڵە ئەفسانەییانە کە زانست تێکەڵ بە ئەفسانە ئەکرێت تا چەند تۆ هەوڵت دا خۆت لەمە بپارێزی یعنی دوور بی لە لە ئەفسانە دروست کردنەوە. هەر باسێکی تورکەکانت بۆ بکەم تەبعەن مێژووی فارس و عەرەبیش ئەو ئەو هینەی تیایە بێگومان بەڵام ڕەنگە متوازنتر بن متوازنتر بن بەڵام من ئەڵێم ئەو لەبەری فارسەکان کۆنترن هەست بە هەندێ لەو من پێشێڵم درۆ لەبەر بۆ من بە ڕەنگە نەقسیش بێ نەقسی ئەوە تورکەکان چونکە تازە لە مەنتقەکان پێش بێمە سەر تورکەکان نمونەیەکی خۆش بۆ ئەڵێم زۆر جار کە ئەچیتە قوڵایی مێژوو هەست بەواکەی زانا کوردەکانمان هەستیان بەو درۆ دەلەسەیە کردووە. ئیبن ئەسیر کە زانایەکی گەورەی کوردە، مێژوونووسە، یەعنی ناتوانی باسی بکەی ئەون هێندە مەزنە بۆ مێژوو. لە بەشێکیا من لە کتێبەکە ئاماژەم پێ کردووە باسی درۆیەک ئەکا ئەڵێ ئەمە درۆیەکی تری فارسەکانە، درۆی زۆر لەمە سارد و سڕتریان هەیە بەس من بڕیارم وا باسی نەکەم. تەبەن ئەمە ئیبن ئەسیر وەکوو مێژوونووس کەسێکی زۆر ئەکا یەعنی بە مانای ئەو سەردەمە ئەکادیمی نووسیوێتی، هەستی بەو درۆیە کردووە. بەڵام با بێم باسێکی تورکەکانتان بۆ بکەم. بۆی پێ بڵێم مێژوو چەند سیاسییە. تورکەکان و هەنگارییەکان لە ڕووی زمانەوە خزمن. هەنگارییەکان پێش تورکەکان هاتوونەتە و ناوچە، بەڵام هاتنەکەیان تۆمار کراوە لە مێژووە. نزیکەی چوارسەی زاینی هەنگارییەکان هاتوون، دوایی لە نزیکەی 1000 ساڵ لەمەو پێش تورکەکان هاتوون. هەنگارییەکان فەرهەنگیان گۆڕاوە، بوون بە مەسیحی، ئەمڕۆ تۆزێ زیاتر خۆیان بە ئەوروپی ئەزانن، بەس تورکەکان نەبوون بە مەسیحی و موسڵمانن، تێکەڵی ئەوروپاش نابن. ئەم دوو نەتەوەیە کە هیچ بنەچەیەکیان لەو ناوچەیە نییە، لە ناوچەی ڕۆژهەڵاتی ناوەڕاستدا هیچ بنەچەیەکیان نییە و بە ڕوونیش سەرچاوە مێژووییەکان هاتنیان باس ئەکا. ئەم دوو نەتەوەیە لەسەر کۆمەڵێ یەعنی بنەمای نازانستی ئەگەر بیانخوێنیتەوە پێکەنینت دێ جاری وایە خۆیان گەڕاونەتەوە سەر سۆمەریەکان بۆ؟ لەبەرئەوەی مێژوونووسان وتویانە وەڵا سۆمەریەکان زمانێکی تاقانەیە دە باشە با من خۆمان بەسینەوە بەمەوە یەعنی ئا بەم شێوەیە نووسیانەتەوە من بەڕاستی من ڕازەیڵم کوردم زۆر خۆشەوێ ینی نەتەوەکەی خۆم خۆشەوێ ناتوانم ئینکاری لەوە بکەم بە دڵنیایی کە تۆ وەکو کوردێک ئەینووسی کتێبت جیاوازە وەک لەوەی کەسێکی فەرەنسی بی بەڵام هەوڵم ماوە هەوڵێکی زۆرم ماوە کە بێلایەن بم بۆ نموونە قسە بە کورد ودراوە گاڵتە بە کورد کراوە دامناوە لە کتێبەکە مەبەستمە لێیا دایانێم یەنی چونکە ئەمە هەمووی زانستە هەمووی هۆکارێ هەیە ئەمانە نووسرێ بەرامبەر کورد نابێ من ئەو شتەی باشە داینێم و ئەو شتەی خراپە بەرامبەر یەنی قسەی مەزەن بۆ نموونە ئایەتێ دروست کراوە ئەڵێ ان الاکراد اشد کفرا ونفاقا ئەمە ئایەتێکی قورئانە سەیرەکەی خۆی لە ئەسڵا ئەڵێ بەڵێ تەحریف کراوە ئەڵێ لە عێراق دامنا بەڵێ دامناوەتەوە ئەڵێم ئاوا ئەڵێن چەند شتێکی تریشم داناوەتەوە لە کتێبەکە مەبەستم لەوە ئەوە بووە کە بتوانم مێژووێ بنووسمەوە تۆزێ بە خۆم دوور خەمەوە لە هەستی دەمارگیری و هەموو شتێکیش دیسانەوە ئەڵێمەوە هەموو شتێک هیچم نەوتووە کوردەکان وا ژیاون نەخێر ئەبێ بەڵگەم هەبێ بۆ نموونە ئەمڕۆ ئەم زەردەشتی زەردەشتی بوونی کورد وا ڕۆشتووە کەس ینی گومانی پرسیارکردنی نێشتوەوە کەچی من کە هەتاوەکو ئەمڕۆ وەلو من کتێبەکە مێژووی دینم خستووە بۆ کتێبی داهاتوو لە داهاتووە قسەی لەسەرەکەم ئەمڕۆ نامێ قسەی قوڵ لەسەر ئایین بکەم بەڵام سەیرەکەم تاوەکو ئەمڕۆ کە لێکۆڵینەوە ئەکەم و هێشتا نەمخستووەتە کتێبی دووەمەوە هیچم نەدۆزێتەوە کە کورد زەردەشتی بێ زۆر شت ئاوا ڕۆشتووە جا مەبەستم ئەوەیە خۆم دوور خستووەتەوە لە دەمارگیری و لەبەرەوەی زەردەشت ناوی ڕۆشتووە لە جیهانە نەخێر کورد کەم بە زەردەشتی نەخێر مادەم بەڵگەم نەبووە تاوەکو ئەمڕۆ بیسەلمێنێ کە کورد زەردەشتیە من لەسەر ئەو بۆچوونەی خۆم مێنمەوە لەبەری بەڵگە لە زۆربەی ئەو لێکۆڵینەوە کە ئێمە خوێنینەوە من خۆم حەزم لە خوێنی مێژوویە بەڵام بەڕاستی ئیختیساسەکەم مێژوو نییە و هەوڵیشم نەیاوە هەموو خوێنەکان ببارم بەڵام تێبینی کە تێبینی جیاوازێکم کردووە لە بینی کتێبەکەی تۆ لەگەڵ ئەو کتێبانی ترە یعنی بۆ نمونە زۆر لە کتێبە مێژووەکان هەوڵێن بە پێی جوگرافیا. یعنی ئێستا بۆ نموونە هەموو کورتەوڵەیە بیسەلمێنێ کە ئەم مەنتیقەی ئێستا ئێمە تیا دانیشین هەر کاتی خۆشی هی ئێمە بووە و ڕەنگە کەمی یا زیای کرد بێ ئۆ یا هەندێکیان بڵێن لە ڕووی ئارکۆلۆژی ئەوانەوە ئەگەڕێن بە شوێن شوێنەوار و شتی ئالەم بابەتە کە بۆ نمونە لە سلێمانی بۆ نمونە شتێکی سۆمەرێ دۆزیرێتەوە ئەه ئەو کاتی خۆی سۆمەرەکان ژیاون ئێستا ئێمەش لێرە ژین کەواتە ئێمە سەروان بەڵام تۆ شتێکی ترت بەکارێناو میتۆدێکی ترکەویش میتۆدێکە ڕەنگە بە میتۆدی بە میتۆدێکی ئیتمۆلۆژی دابندرێ ئەوەی کە تۆ بە شوێن ڕەچەڵەکی هی وشە و تەنانەت ڕستەشا ڕۆشت ینی تۆ هەر لەسەر وشە نەوەستاوی ڕستەشت لە ڕستەکانیشا هاوشێوەیەک لە نێوان زمانی ئێستای ئێمەی کورد لەگەڵ زمانە کۆنەکانە وەکو زمانی سۆمەری و هیتی و میدی و هەرێکێک لەو زمانە نیتراکە تۆش تۆ پێت وایە کە ئەوانیش تەقریبەن وەکو لەهجەکانی ئێستای کورد جیاوازن ئەگینا ڕەنگە جیاوازیکی زۆر گەورە لە بینیانە نەبێ یعنی ئەم محاولەیەت چۆن کردووە و چۆن ینی چۆن گەشتوتەوە بە بە بۆ گەنجینەوە یا بۆ فەرهەنگی زمانەوان زمانەکانی پێشووتر؟ زۆربەی مێژوونووس تەنانەت ئەوروپیەکانیش کە لەسەر کورد دەنووسن بە دوای ناوی کوردا ئەگەڕێن. من پەیڕەوی ئەم ئەم مێتۆدەم نەکردووە. بەڕاستی من جیاواز کارم کردووە، تۆزێ جیاواز لە خەڵکی تر کارم کردووە. لەوەی کە چیم کردووە، من بە دوای کوردا نەگەڕاوم بە تەنها. بۆ نموونە گەڕاوم بزانم فارس کێیە. یەکەم زمانی فارسی نووسراو، خۆم فێری ڕێزمانەکەی کردووە، خۆم فێری وشەکانی کردووە. یەکەم جار فارس لە کوێ ناوی هێنراوە. ئەمڕۆ خەڵک کە ئەڵێ پەهلەوی، وازانێ پەهلەوی فارسە. پەهلەوییەکان کە ئەشکانین، نەتەوەیەکی تایبەتن. جیاوازن لە فارس، لە مێژوو مێژوو مامەڵەی لەگەڵ کردوون وەک نەتەوەیەک جیاواز لە فارس، لە کاتێکا پەهلەویەکان ئەشکانیەکان هەبوون، فارسەکان هەبوون. چەندین سەرچاوەم پیشان ناوە کە ئەمانە جا تێگەیشتن لەمانە کوردت بۆ ڕوونەکاتەوە. من ئەگەر نەزانم ئاشووری کێیە، نەزانم ئەکەدی کێیە، نەزانم سۆمەری چۆن ها، ئەمانە چۆن پەیا بوون، یا یۆنانیەکان، یۆنانیەکان ماوەیە لەم کوردستانە حوکمڕان بوون، ماوەیە ئێمە بە زمانی یۆنانی نووسیومانە. ئەبێ من شارەزایەوە بم. ئاینی کریستیان بەشێکی گەورەی مێژووەکەمانە. بەڵگەی وام دۆزیەتەوە لەسەر ئاینی کریستیان، جاری وایە پێکەنینم ێ. بۆ نموونە نامەوێ لە بابەتەکەش دەرچم. جاری وایە لە کەنیسەی کوردستانەوە خەڵک چووە بۆ سین بۆ بڵاوکردنەوەی ئاینی ئاینی کریستیانی. ئەمانە هەمووی بە بەڵگەوە یەنی سەرچاوەی وا هەیە لە ناوچەکە. جا جیاوازی ئەم کارەی من ئەوەیە چووم هەموو کەسێ خۆ لە ناوچە کە ناوی هاتبێ کە بەویا تێپەڕ بووبێ خۆم خۆم ئاشنای کردووە مەسەن ئیسلامەکان چۆن هاتن ئەم ئەم ئاینانە چۆن پیا بوو هەرچی ئاینێ مەسەن ئاینی مانی ئاینی مازداکی ماوە مامە هەر هەر مەجالم بووبێ چووم خۆم ماوە لەم ئاینانە یەنی نەچووم تەنها بە دوای کوردا بگەڕێم عادی بزانم مێژوو باسی کوردەکان نەخێر ئەمە هەڵەیەکی گەورەیە کە هەمیشە مێژوونووسان کردویانەتەوە بۆیە بۆ نموونە چووم کتێبی سترابۆ سترابۆ باوکی جوگرافیا و این خوێنومەتەوە ڕۆژێ سەیرەکەم سراسیەکان سراسیەکان لای یۆنانەوەن لای یۆنانۆ باسیان ئەکا باسی خێڵێکیان ئەکا تەبەن من لە کتێبەکەم فەرهەنگی زمانی سراسیم داناوە زمانی سراسی نزیکەی سە وشەی ماوە بەشێکی زۆری کوردیە هەر کوردیە باسی خێڵێکیان ئەکا ئەڵێ چی ئەڵێ ئەم خێڵە سراسیە ناوی سەرەپەڕەیە ئەمە 2000 ساڵ لەمەو پێش ئەڵێ سەرەپەڕەی یعنی ملێکەرەوە ئەمە نزیکەی 2000 ساڵ لەمەو پێش ئەمانە هەمووی بەڵگەن پیشان دێن لە ڕاستیە لە ڕاستیە لە ئازربایجان هەمووی هەتاکو یەنان هەتاوەکو ئیسرائیل هەتا عێراقی ئەمڕۆ بە کوردی قسە کراوە ئەمە زمانی شارستانیەت کە ئەڵێم کوردی بە بە زاراوەی جیاوازی ئەوەی لە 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 ڕابردووە پێڵین سۆمەری و هوری و تەبەن من دانە دانە ئەم نەتەوانە، من نایەنانم نەتەوە بە هەڵە وام وت، با بڵێم گروپ، ئەم گروپانە خۆم ئاشنای مێژووەکەیان کردووە، خۆم ئاشنای زمانەکەیان کردووە، ڕێزمانەکەیان، وام خۆم فێر کردووە کە ئیتر ئێستا بەشێکی زۆری هەر لەبەرمە کە قسە ئەکەم، یەنی ئەتوانم ڕستەی سۆمەری بڵێم وەکو خۆی چۆن قسەیان کردووە، یەنی وا خۆم ئاشنا کردووە، جاری وایە بینیومن، یەنی ئەونە چوومەتە ناو قووڵایی، ئەمانە هاوکاری کردووم کە بەو شێوەیە بە بەس ئەمە ئەمەی تۆ بە بە بڕوای من کە کتێبەکەشم خوێنەوە ینی ڕوبەڕوو یەک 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 گومانە بێتەوە ئەویش ئەوەیە کە ینی لە میتۆدەکانی لێکۆڵینەوەی زمانەوانیە یاوانی تایبەتن بە لێکۆڵینەوەی زمان باز لە زمانەکەن وەکو وەکو بوونەوەر کائینێکی زیندوو کە بەردەوام تەتەورەکە ئەو زمانی کوردی کە سە ساڵ لێرە لێرە قسەی پێکراوە ئێستا ئەو کوردیە هەر داری بەسەر بردیەوە نەما هیچ زۆر زۆر بە دەگمەن لە یعنی ئەو زمانەی بۆ نمونە لە ڕۆژنامەگەری بیستەکان و سیەکان و دوای تقریبا تا چلیش تا پەنجاکانیش کە پێ نووسراوە لە لەم لەم ناوچە بە تایبەتی لە سلێمانێک کە ڕۆژنامەگەری کوردی کارا بۆ ئێستا ئەوەن ئەوەندە جیاوازە ڕەنگە پێویستی بە متەرجیم بێ بۆی تەرجەمەی بکە یعنی تا چەند یعنی ڕووبەڕووی ئەم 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 هینابیتەوە ئەم ئەتوان بڵێم ئەم حەقیقەتە زمانەوانە بیتەوە بۆی کە لە ماوەی چەند هەزار ساڵە یعنی. ئەم زمانە چۆن وەکو خۆی ماوەتەوە، چۆن چۆن ئەمە تەتەوری کردووە، لەسەر ئەمە ئەڵێ چی؟ لەسەر ئەم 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 ئاماژەت بە سەردەمی بڵێین 920ەکان کە سەردەمی ڕۆژناگەری چۆن زمان گۆڕاوە، لە ڕاستیاوە زمانی نووسین بووە، زمانی خەڵکی خوێنەوار کە ویستویانە وشەی عەرەبی و تورکی و ئەمانە بەکار بێن وەکو فەخرێ بەوەی کە ڕۆشنبیرن، ئەگینا ئەگەر تۆمارێکی دەنگی سەردەمی 920ەکانمان هەبوایە کوردیەکان زۆر زۆر پاک بوو. خەڵک ئەو وشانەی هەر نەبیستبوو، خەڵکی، خەڵکە گشتییەکە ئەو وشانەیان بەکار نەیەنا. ئەوە زمانی ڕۆشنبیر بووە کە وای زانیوە کە بەو زمانە قسە ئەکا، پیشانی یا کە توانای هەیە. لەبەرئەوە ئەوە ڕەنگدانەوەی زمانی کورد نییە لەو سەردەمە. زمانی کوردی لە ڕاستیا زۆر کەم گۆڕاوە. یانی بەڵگەکان ڕوونن. بۆ نموونە تۆ شعری 700 ساڵەوە پێش هەیە لە شارەزوورە کە زۆر جار ئەڵێن وەڵا ئەم زمانی کە ناوچەی سلێمانی وەڵا لە سەردەمی بابانیەوە پێ نووسراوە. ئەمە هەڵەیەکی گەورەیە. لەبەرئەوەی بڕۆ سەیری کتێبی یارسانەکان کە لە کتێبی سەرەنجاما هەندێ نامە گۆڕینەوە هەیە کە من زۆر یارسانەکانم زۆر خۆشەوێ. بۆ؟ لەبەرئەوەی شارەزووریەکان کە موسوڵمان بوون هەندێ لە شارەزووریەکان هێرشیان ئەکەنە سەر بە شعر، هێرش ئەکەنە سەر ئایینەکەیان کەچی ئەمانەیان بۆ پاراستووین. سەیری سەیری ئەم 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 بیرکراوەیی و ئەم زاناییە کەن ئەو ئەو بۆچوونەی کە دژیان بووە لەو سەردەما پاراستوویانە ئەمڕۆ وەکو بەڵگە بەکارێن. جا بێمەوە سەر ئەوەی کە ئەگەر سەیری ڕستەکان کەی ئەمە شتەکان دەرفەتی گومانت کەم پێ ئەیا. تۆ مەسەلەن وشەی لەق لە زمانی هیتیا بە لەک نووسراوە ئەڵێ یەعنی دان دان جووڵان یەعنی وتو یەعنی هەتاو لە لە سۆمەریا یەعنی کرمێ بوون. بە سەدان یەعنی بەسەن یەعنی هەتا فەرهەنگ فەرهەنگەکەمان ئەمڕۆ هی یەعنی من وشە و زمان ئامرازێک یەکێکە لە ئامرازەکان، من تەنها وشەم بەکار نەهێناوە، زمانیش بەشێکە لە لێکۆڵینەوەی کتێبەکە، ئینە مۆسیقام بەکار هێناوە، ڕۆڵی ئافرەت، چەندین ڕۆڵم بەکار هێناوە، بەس با بێمەوە سەر زمان، سەیرەکەی ڕستەی سۆمەری هەتاوەکو ئەمڕۆ، یەنی ئەمە یەنی جێی هیچ گومانێک لە جیهانا نەماوە، من زۆر حەزمە کرد ئێستا پرۆفیسۆرێکی سۆمەری لە پەناما بوایە بەیەکەوە ئەمەمان بکردایە بۆی کە گومانەکە هیچ نەمێنێ مەسەن ڕستەی سۆمەری پێڵم ئەڵێم. دیارە من من زۆر هەوڵما کە لەگەڵ تۆیا میوانێکی تر هەبێ بۆی کە دوو وجهە نەزەر یا دوو تێڕوانینی جیاوازمان هەبێ بەڵام بەداخەوە هەتا ئەم لەحزەیەش پێم وابێ من یەکەم کەسم کە لە دوای خۆتەوە لەوانەیە نازانم لە دەرەوە هی کوردی بەس لە ئێرەوە بزانم یەکەم کەسم کتێبەکەم تەواو کردووە. وەڵا دایکیشم دایکیشم پێش تۆ تەواوی کردووە. نازانم دایکی لێرە نییە پێم وابێ. دایکم لەندەنە، ڕاستە، لێرە لە سلێمانی دڵنیام یەکەم کەسی. بەڵێ. با بێمەوە سەر ئەوەی کە مەسەلەن ڕستەیەکی وەکوو مەسەلەن ئەڵێی ئەم ڕۆڵەی بابم نان بابم نانوێ باشە بە سۆمەرییەکەی بابەکە ئەبێ بە پاپ ئامرازی م ئەبێ بە مو لەبەرئەوە بێ بە پاپ مو نو نوە نو یەنی نە نوی دووەم یەنی نوستن باشە ئێمە تۆ ئەڵێی بابم نانوێ ئەو ئەڵێ پاپ مو نو نوە یەنی ئێمە حەزمە کرد بۆیە پێ حەزمە کرد سۆمە کەسێکی شارەزا لە بەناو ڕستەکەی پیشانی بە تێکستەکە چۆنە نووسرێ یا یەنی تەنانەت یەنی بە پێچەوانەشەوە ئەمڕۆش کە قسە ئەکەین وشەکانمان مەسەلەن تۆ ئەڵێی سەربەرز وشەی سەر وشەیەکە لە زمانی میدیا وەکو خۆی هەیە. ئەم وشەیە لە ئاوێستا هەیە، لە زمانی هیتیا دەرەکەوێ، لە زمانی لوڤیا دەرەکەوێ. بەرز وشەیەکی میدی تەواوە، ب، ر، ز نووسویانە بە هەمان مانا. یەنی هەرچی ئەیڵێین، هەرچی ئەڵێین ئەمڕۆش قسە ئەکەین. یەنی ئێستا من ئێستا پەخشانێکی کوردیم بخەیتە بەردەم، هەموو وشەکان یەنی ئەتوانم بڵێم لە سا نەوەی ئەگەڕێنمەوە بۆ سەردەمی ڕابردوو لەبەرئەوە یەنی شتەکان مەجالی گومانی نامێنێتەوە ڕستەی وا خۆشەیە بۆ نموونە بڵێن چی بڵێن بابم گوێ زێ زێ نان ئەخوا باشە تۆ ئەڵێی بابم گوێ زێ نان ئەخوا یانی گوێ ڕووبار لە کوردی ئەڵێی زێ بیکەی بە سۆمەری ئەڵێ پاپمو گوو، گوو یانی گوێ، باشە گوێ ڕووبار بە هەمان مانا، گوو زووبی نیندەگ و. یانی ئەمە ئەمە کەسێک کە لە زمانا ئیش کا دوای 5000 ساڵ تۆ بەو ڕوونییە بەو ڕوونییە کوردی بیت مایەی سەرسوڕمانە. یانی من تەبەن ئەم ماوەیە هەوڵم لەوەیە کە لێرە ئەم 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 پەیامە بڵاو کەمەوە لە کوردستان کە ئەمە مێژووی ئێمەیە. بەڵام دوای ئەوەی کە لێرە تەواوم و هەچیم هەچی هەوڵم ما لێرە ئەم پەیامە بەمە ئەوروپا ئەمەیە چونکە بەڕاستی بەشێکی زۆری دۆزینەوەکان پەیوەندی بە ئەوروپاشەوە هەیە. ئەم زمانە بۆ نمونە کە باوکی یەنی زمانی شارستانیەت بووە سەیرەکەی ڕستەی سۆمەری پێ ئەڵێی تۆ بە سۆمەری ئەڵێی ئامەم و شوپە یەنی ئامەم یەنی بڵێین بە کوردی ئەڵێی ئامەم یەنی دایکم شوانە ئەوان ئەڵێ ئامەم و شوبە. ئینگلیزیەکەی ئەبێ بە My mom is shepherd ئەڵمانیەکەی Meine Mutter ist Schäfer یەنی سەیرەکەی هەر. ئەمە سۆمەری ئەمە کوردی ئەمە یەکە ئەمە سوتفە نییە ئەمانی پیشانی ینی پرۆسەیەک هەیە کە زمان زمان لە کوردستانەوە بڵاو بۆتەوە زمانی هەر سەبارەت بە زمان تۆ دەستکاریەکی ئەو جەدۆلەشەکە یا ئەو خشتەیەکی کە دانراوە بۆ زمانە هیندۆ ئەوروپیەکان کە کورد بۆ بە لقێک لە زمانی دۆربەکان تۆ لە لقەکە دەرێنی ئەیکەی تۆ بە سەرچاوەی هەموو زمانە هیندۆئەوروپیەکان. من لە سەرەتاکەیا بۆی خەڵک تێ بگا یانی بەڕاستی دۆزینەوەکان هێندە تازەن نەمە یانی دانانی زۆر زەحمەت بوو یەک سەرەتا لە کتێبەکە بینی نەخش ئەو نەخشەی ئەمڕۆم داناوەتەوە بەڵام لە دوایی ئەڵێم من ئیتر چیتر ناتوانم بڕوا بەم نەخشەی زمانی هیندۆئەوروپی بکەم لەبەرئەوەی زمانی ئێمە بە هیچ نەوعێ بە هیچ نەوعێ لەو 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 لقا نییە ئێمە زمانەکەمان بنەچەکەی زمانی سۆمەریە. زمانی سۆمەری نەک یانی من هەرەیڵێمەوە ئەڵێم نەک ئێمە بنەچەکەمان زمانی سۆمەری ئێستەش زمانی کوردی خۆیەتی ئێستەش کە قسە ئەکەین دێرەڵێین چەند جارێ ئەمەم وتووە زۆر لام خۆشە ئەی دا و بێدا ڕستەکە بە تەواوی سۆمەریە بە هەردوو نەوع ئەیڵێین ئەڵێین ئەی دا و بێدا ئەی داد و بێدات ئەمڕۆ سۆمەریەکان بیاننووسیایان و ئی دد و بێدد یا ئەیان و ئی دو و بێد لەبەرئەوە ئەمە یانی ئێمە تەواوکەری ئەو هینەین و هەر هەر ئەو بنەچەیە. بەڵێ. بە کۆی گشتی یانی پەیامی کتێبەکەی تۆ چی یانی ئەگەر بۆ خوێنەرەکانی ڕوونکەیتەوە یانی پەیامی ئەم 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 کتێبەی تۆ چییە یانی ئەتەوێ ئەگەر کتێبەکە کورتکەینەوە بۆ چەند خاڵە بۆ چەند تەوەرێکی گشتی ئەتەوێ چی بڵێیت؟ سەرەتا ئەمەوێ پێ بڵێم ئەوەی کە لەمەو پێش خوێندتەوە لەسەر مێژووی کورد بەشێکی گەورەی هەڵەیە بەشێکی گەورەی هەڵەیە. لێرە لێرە ئەتوانین دێڕێکی سوهراب بەکار بێنین. ئەڵێ بێ چاوەکانمان بشۆین و بە جۆرێکی تر بڕوانین. تۆ پێت وایە بێ بیزەبت وا بکەین یانی بۆ مێژووی کورە بێ دیسانەوە شێوازی دیسانەوە ئەبێ دیسانەوە ئەبێ شێوازی خوێندنەوەمان بگۆڕین بۆ ئەو مێژووە. تۆ کەرەستەی تازەت هاتۆتە بەردەست یا هەمان کەرەستە کۆنەکانە بەڵام ڕێکت خستوونەتەوە بە شێوازی نەخێر من بە دڵنیایی کەرەسەیەکی تەواو تەواو جیاوازم بەکارهێناوە. ئەو ئەو کەرەسانەی بۆ نموونە کەسێکی وەکوو مینۆرسکی ئەڵێ تا سەدەکانی 1000 ناوی کورد ئاماژە نەبووە بە نەتەوە بەڵکو بە بە خەڵکێکی شوان یا دا یانی کەچی سەیرەکەی پاشای ناوچەی جەزیرە کە هەر کوردیانی پێ ئەڵێن لە سەردەمی یۆنانێکانە ناوی شەر کوردە بە زمانی هوری شەر کوردە یانی سەرکردەی کوردە ئەمە 4000 ساڵ لەمەو بێر کەچی ئەڵێ تا ساڵی 1000 یانی من ئەم ئەمە بە مێژوو دانانێم ئەمە ئەمە بە بە هەوڵێکی سەرزارەکییە بۆ نووسینەوەی مێژووی کورد. سەرەڕای ڕێزم بۆ ئەوانە کە کە چەندین کاری باشیشیان هەیە، من نامەوێ هەموو شتێکی مینۆرسکی ڕەت کەمەوە، بەڵام هەڵەی هەڵەی گەورە هەیە لە ئیشەکانیان. با بێمەوە سەر ئەوەی کە ئەڵێی ئەتەوێ چی بڵێی. من پرسیارەکەم ئەوەیە کورد کێیە؟ هاتووم مێژووی کوردم لە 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 بنەچەوە نووسیوەتەوە. مێژووی کورد بە هاوکاری بەڵگەنامەی ئارکیۆلۆجی، بۆ نموونە کوردستان چەندین شوێنی وەکوو ناوچەی چەرمووی تیایە 9000 ساڵ کۆن، ناوچەی ئورفە 12000 ساڵە، بە هاوکاری ئەم بەڵگەنامانە هاتووم بۆ دەنووسمەوە ئەڵێم لە بنەچەیا ئەم ئەم زمانی تۆ قسەی پێ ئەکەی ئەم نەتەوەی کە تۆ ئەمڕۆ بە خۆت دانەی کورد ئێمە هەر ئەو خەڵکە کۆنەین کە لەم ناوچەیا بووین بەڵێ ئەمە خەیاڵان لە پاڵ لە پاڵ تۆیا هەندێ هەڵکۆڵینکاری هەیە لێرە هاوڕێی ئەزیزم کاک دڵشاد عەزیز کە پێم وابێ سا لە زانکۆی لایدن لە هۆڵەندا خەریکی خوێندنی دکتۆرایە لە بواری شوێنەوارای و یەکێکیشە لە عەقڵە باشەکانی هی بواری شوێنەواری کە ئومێدێکی گەورەی لێکرێ بەڕاستی نازانم کارەکانی ببینیانە لێرە هەندێ هەڵکۆڵینکاری شتای لە سلێمانی کرد و وتارێکیشی لەسەر سلێمانی نووسی باسی لەسەر ئەوە بوو 227 ساڵی سلێمانی باسی کرد کە مێژووی سلێمانی 227 ساڵ نییە ئەم مێژووە مێژوویەکی مز مێژوویەکی غەڵەتە لەبەر لە سلێمانیە بەپێی توێژینەوە ئەرکۆلۆژیەکان بەپێی دۆزینەوە ئەرکۆلۆژیەکان یەک دنیا حەزارەی گەورە گەورە لەم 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 شوێنە هەبووە. هەنی ئەکرێ لەم لەم ڕۆ ئەمەش وەکو هاوتەریب لەگەڵ بەحسەکەی تۆ ئەکرێ. بە دڵنیایی هەر هەر هینی ئارکیۆلۆجیش نییە تێکستی کاکە تێکستی ئەکەدی هەیە تێکستی ئاشووری هەیە کە جەنگ ئەکەن لەم ناوە یەعنی 2800 ساڵ لەمەو پێش ئەم قەڵای شارەزوور تازە ئەکرێتەوە. لە تێکستی ئاشوورییا کابرا یەت پاشای ئاشووری ئەڵێ قەڵاکەی کۆن بوو بوو تازەم کردەوە. چی خۆشە. ئەمە 2800 ساڵ لەمەو پێش. نزیکەی 1000 ساڵ لەمەو پێش کابرایەکی ئیسلامی یە بەم ناوە لە مێژووەکە باسی قەڵای شارەزوور ئەکاتەوە. ئەڵێ کوردەکان ئەڵێن ئەم قەڵایە تازە کراوەتەوە لە لایەن زوحاک بە پاشای ئاشووری تێگەی یەنی کورد تۆماری ئەونە ئەونە ڕوون بووە. جا ئەمەوێ پێ بڵێم هەر بەڵگە ئارکیۆلۆجیەکان ڕاستە ئەوەش زۆر بەکار هاتووە بەس تێکستی مێژوویی زۆرمان هەیە ئەم ناوچەیە ئاوەدان بووە لە سەرەتای شارستانیەتەوە شوێنەوارەکان وامان پێڵێ ئاوەدان دێمەوە سەر ئەو پرسیاریەکەم کە پێ وتم ئەتەوێ چی بڵێ بەڵێ ئەوم پێ وتی ئەم خەڵکانی کە لە ڕابردووە تۆ پێڵی سۆمەری هیتی هوری لوڤی سراسی ئەمانە ناون ئەمڕۆ مەسەلەن ئەڵێی جاف ئەڵێی ئەڵێی بابان ئەڵێی هەر هەر ئەوانەیە هەر هەر هەمان شتە بەڵام ئێمە. وایان تێگەیانوین وایان تێگەیانوین کە ئەمانە خەڵکێکی زۆر جیاوازن لێ. لە ڕاستییا لە ڕووی فەرهەنگەوە هەر هەمان فەرهەنگ بوون. مەسەلەن بۆ نموونە ڕۆڵی ئافرەت و ژنم باس کردووە. سەیرەکەی ئەو ئەو خەڵکانەی کە زمانی ئێمەیان قسە کردووە لە ڕابردووە ئافرەت لە لایانە دایمە دەسەڵاتی هەبووە. ئەم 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 داب و نەریتە هەتاوەکو سە ساڵەوە پێش لە کوردستانا ماوە. یەنی ئەم شتانەی ڕابردوو هەمووی ماوە. جا دیسانەوە واڵێمەوە کە ئەو خەڵکانەی ڕابردوو ئێمە بووین. ئەم زمانە کوردیەی ئەمڕۆ قسەی پێکەین ئەبێ بیپارێزین. ئەمە زمانی شارستانیەت بووە هەتاوەکو 2500 ساڵ لەمەو پێش. هەرچی ناوی پاشایە، هەرچی ناوی پاشایە هەتاوەکو 2500 ساڵ لەمەو پێش هەتا هاتنی ئاشووریەکانیش خۆیان نەئەتوانی دەرباز کەن لە زمانی باو و باپیرەمان کە ئەو وەختە پێیانەوو هوری یا سۆمەری ئەو زمانەیان بەکارهێنێ. هەموو وشەکان من لە کتێبەکە ڕوونم کردۆتە دانە دانە ئەیبینی هەر هەمان وشەی ئەمڕۆی کوردیە. زمانی کوردیان بەکارهێنا. ئەمە زمانی شارستانیەت بووە هاوشێوەی زمانی ئینگلیزی چۆن ئەمڕۆ مەسەلەن وشەی کۆمپیوتەر بەکاریە بۆ لەبەرەوەی ئینگلیز زمانەکەی بڵاو بەتۆ بە جیهانە. ئێمە ئاوا وشەکانمان لەبەرەوەی شوێنەکەمان بنەچەی شارستانیەت لێوە هاتووە بە هەمان شێوە لەگەڵ ئەو شارستیانەتا بۆ نموونە کە کەلوپەلێک ئەگوێزرێتەوە لەگەڵ ئەوا زمانەکەمان گوێزراوەتەوە بە جیهانە. وشەکانم دانە دانە داناوە چۆن سۆمەری و کوردی یەکن ئەیبینیت کە بۆیە هەمیشە سۆمەری باس دەکەم لەبەرئەوەی زۆرترین زۆرترین تێکست بە سۆمەری هەیە هێندە کتێب لەسەر زمانی سۆمەری هەیە لەسەر کوردی نیە لەبەرئەوە ئاسانترە لەسەرەوان قسەکەی بۆ نموونە فەرهەنگی میدیم هەیە بەڵام فەرهەنگی میدی زۆر کەمە تا ئێستا تێکستی گەورەیان نەدۆزراوەتەوە هەرچەندە من چەندین ڕووی ڕێزمانیشم باس کردوون لە کتێبەکە و زمانەکەیان کوردی ئەمڕۆیە میدەکان بەڵام من زیاتر پەنا بەمەوە دایمە بۆ سۆمەری لەبەری و باوکی شارستانیەتن هەمان زمانی کوردی قسەکەن و بەڵگەکانیشم زۆر ڕوونترە لەبەرەوەی کەرەسەم زۆرە باسی ئەم هەوڵەی تۆ وەکو لە هەندێ شوێنی کتێبەکەشا باسەکەی هەوڵێکی تاکە کەسیە بەڵام تا چەند گرنگە بە تایبەتی ئێمە لێرە زۆر گومان لەسەر بوونمان هەیە لەم مەنتیقەیە مەجموعەیەک پێیان وایە کە ئێمە تورکین و تۆزێ دابڕاوین لە شارستانیەت و ئیتر زمانەکەمان تێکچووە و جل و بەرگیشمان تێکچووە و ئەوانە، هەندێک پێیان وایە کە ئێمە بەشێکین لە نەتەوەی کۆنی ئێرانی و هەندێکیش پێیان وایە کە ئێمە هینین یانی ئەهلی چوزانم هەرێکە و تێڕوانینێکیان هەیە بۆ ئێمە یانی ئەمە پێم وایە بەم تێڕوان ئەم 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 هەوڵەی تۆ بێ بکرێ بە هەوڵێکی گشتی بۆ نموونە موئەسەساتی گەورە دەعمی بکا و لە پاڵ لە پاڵ کتێب نووسینا بۆ نموونە پێویستە هەڵکۆ بڵێن هەڵکۆڵینی گەورە گەورە لە لەم بوارە ئەنجام بدرێ پێویستە بۆ نموونە لەسەر کۆمەڵی ئاستی زۆر زۆر دیراسات بکرێ بە تایبەتی بۆ نموونە ئەو ئەرشیفە گەورانەی کە لە کتێبخانە عریقەکانی هی ئەوروپا هەن پێویستە خەڵکی تایبەتیان بۆ بنرێ سەر لە نوێ پیا پیا ینی پیاچوونیان پیا بکرێ ئەوانە نازم تا چەند لەگەڵەوەی کە بێم ئەم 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 هەوڵە بکرێ بە هەوڵێکی گەورە و موئەسەساتی. سەرەتا باسی ئەو کرد کە دەوروبەرمان ئێمەیان شێواندووە، لە ڕاستیا دەوروبەر ئێمەیان وا شێواندووە خۆمان من هەموو جار ئەڵێم خۆمان بڕوامان کردووە کەچی کە ئەچیتە یەنی من لە کتێبەکە هەر ڕابردووم باس نەکردووە بە چەندین سەدان سەرچاوەم بۆ پیشان ناوی کە ئەم شارستانیەتە بەردەوام بووە. ئایا دەشێ تۆ 1150 ساڵ لەمەو پێش کتێبت لەسەر زانستی ڕووەک نووسیبێت کە لە ئەوروپا زانستی ڕووەکیان نەزانیوە؟ علمی نەباتی، مەبەست علمی نەباتی دێنەوەریە. نەخێر کە کە ئیبن وەحشی خۆی ئەڵێ زمانی کوردیم تەرجومە کرد بۆ بۆ کتێبی لەسەر دار ڕوانی دارخورما، کتێب لەسەر دۆزینەوەی ئاو لە ناوچەی هینا. وەختێ ئێمە لەسەر زانستی ئاو و ڕوەک نووسیومانە، زۆربەی ئەو نەتەوانەی ئەمڕۆ کە ئەو وەختە ناویشیان وەکو نەتەوە نەهاتووە. باشە ئێمە مامەڵەمان لەگەڵ وەکو زانست کرد. وەختێ ئێمە لە بەدرەدینی هەولێری، من ناڵێم ئەربیلی، هەولێری لەبەرەی زمانەکە هەر وەکو خۆی ئەڵێمەوە، لەسەر تیۆری مۆسیقا کتێبی نووسیوە. سەفیەدینی ورمێیی بە هەمان شێوە. تۆ ئیبن خەلەکانت هەیە. تۆ یەنی باسیان کەم عیزی زەریری فەیلەسوفی هەولێریت هەیە ئەمانە ئەبو هیجا مێژوونووس هەیە ئەبو فیدا هەیە کە باوکی جوگرافیەی ڕۆژهەڵاتە باوکی مێژووە یەنی ئەو شەمسەدینی شارەزوور. شەمسەدینی شارەزووری کە فەلسەفەی نووسیوە یەنی ئەمنە زۆرن کە باسی کەی یەنی کەواتە شارستانیەکە بە ئاشکرایی بینی بەردەوام بووە ئێمە ئەمانەمان هەیە کەچی ئەمڕۆ زۆر سەیرە کارێکتەرمان وا گۆڕاوە یەنی من دایما ئەڵێم ئەڵێم چەکوشێکی وایان کێشاوە بە سەرمانا هین بووین گێژ بووین گێژ بووین لە خەوێکی غەفلەتاین ئاگامان لە خۆمان نییە یەنی دەوروبەر گاڵتە یەنی من بە بۆچوونی من ئەوەی لەسەر کورد دەنووسرێ ئەمڕۆ بە ناوی مێژووە ئیهانەیە یەنی زۆر جار ئیهانەیە باسی چەند جاری تیش هێناومەتەوە چونکە ئەم ئەم نووسینەی ئەم پرۆفیسۆرە ئێرانیە زۆر کاری تێکردم. هەمیشە کورد وەکو پێت ئەڵێم بە سەرچاوەکان پێ دەڵێ خاوەنی شارستانیەت بووە. یەکێ لەو کەسانەی کە بە زمانی فارسی نوێ نووسویەتی، سەرەتای فارسی نوێ، کابرایەکە بە ناوی بەسامی کوردە. بەسامی کورد لە کابرایەکی پرۆفیسۆری ئێرانی باسیەکە ئەڵێ کە باسی ناوەکەیەکە ئەڵێ ئەو ناوی کوردە مەبەست لە خێڵە ئێرانیەکانی ڕۆژهەڵاتی وڵاتەکەمان نییە بەڵکو ئەوە مەخزەی شوانە. تەبعەن ئەم کابرایە بێوەی بەڵگەیە دەرخا لە تۆ دوو چەقۆت لێیە لەو لەو لێکۆڵینەوە یەکەم تۆ خێڵی تۆ نەتەوە نی فارس نەتەوەیە ئەمان ئێمە هیچ نین دوو ئەو نازناوەی کە چەندین پاشای هەزەبانی و چەندین کەسایەتی کورد کە تاقە کوردە نەتەوە ئەونە ناوەکەی کورد بخاتە ناوەکەیەوە ئەم پێڵێ شوانە بێوەی بەڵگەش پرانە جا ئەمە ئەمانەی بەڕاستی ئیهانەن یعنی ئیهانەی وا کراوین بڕۆ ئەو تورکەکان بینە چۆن لەسەر ئێمە نووسیا هەندێ لە عەرەبەکان ئەمانە مێژوو نین جا هات بێمەوە سەر بەشی دووەمی پرسیارەکەت ئایا ئەمە پێویستی بە لێکۆڵینەوە بەڵێ ئەمە دیسانەوە بێ جارجار لە بابەتەکە دەرچم دوو مانگ لەوە پێش ئێسکوپروسکی پاشایەکیان دۆزیەوە لە وڵاتی بەریتانیا وڵاتی لیس مێژوەکان هێندە ڕوونە یعنی وەکو بەری دەسی لێ هاتوێنی مەجای کاری زۆر کەم تیاما ئەوەندە کاری تیا کراوە کەچی ئەم ئێسکو پروسکە کە دۆزرایەوە یەک هەفتە لە وڵاتی بەریتانیا ئەمە سەردێڕی هەواڵەکان بوو ئێسک و پروسکی ڕیچاردی سێمان دۆزیەوە. کەچی بۆ یەکەمجار لە مێژووە زمانی میدی کە بە کوردی ئەمرۆ قسە کراوە، ئەمە فەرهەنگێکی جیهانییە، ئەمە من لە گیرفانم دەرم نەیەناوە، ناوی فەرهەنگەکە دەبوو، دەبوو ئەمڕۆ سەردێڕی هەواڵەکان بگوترایە بۆ یەکەمجار زمانی میدی کورد دۆزرایەوە کە بە کوردی قسەیان کردووە. یەعنی من خۆشحاڵە بووم بمبینایە کە نەتەوەکەم خەریکە بە ئاگایەتەوە، بەڵام دیسانەوە لەسەر ئەو بۆچوونەمم ئێمە ئێشتا نوستووین. ئەو هەموو زانیارییە لەوێیە کە وەکو دیسانەوە ئەڵێم ئەڵێم زانیاری من نییە زانیاری مێژووە. ئەمە هی نەتەوەکەمانە. با یەعنی کەچی کەس هێشتا هێندە ئەونە لێی نەکۆڵینەتەوە. بە بۆچوونی من ئەمە کۆنفرانسێکی ئەوێ. کۆنفرانسێکی ئەوێ دەزگای وەکو مەڵبەندی کوردۆلۆجی، ئەکادیمیای کورد، با هاوکاری یەککەین، با ئەوە نەبین هەر ئەم دەزگایە بیکا، چەند زانکۆیەک، ئایا ئەمانە ڕاستە؟ ئەمانە هەزارەها بەڵگەی هێناوە، دە با کۆنفرانسێ بکرێ خەڵکانی سۆمەری، تایبەتمەندی سۆمەری، هیتی، هوری، ئەمانە بانکە، ئەوانەی لەو زمانە کۆنانە شارەزانێ ئەم بەڵگانەی پیشاننا. چونکە بۆ؟ ئەم بەڵگانە پێ دەڵێ زمانی ئینگلیزی ڕەچەڵەکی ئەم زمانانە، بۆ نموونە زمانی ئینگلیزی کە زمانێکی هندوئەوروپییە، ڕەچەڵەکەی ئەگەڕێتەوە بۆ ناوچەی کوردستان، ئەمە بنەچەکەیەتی. واتە ئەم کتێبە لە ئاستێکی جیهانییە دۆزینەوەی تیایە. باشە دۆزینەوەکاش یەک و دوان نییە، یانی مرۆڤ ئەخاتە پرسیارەوە. ئەبێ ئەمانە ساغ بکرێنەوە. کە ساغ کرانەوە بە بۆچوونی من ئێمە وەکوو نەتەوە جارێکی تر خۆمان جیاواز مامەڵە لەگەڵ خۆمان ئەکەین، جیهانیش جیاواز مامەڵەمان لەگەڵ ئەکا. ڕاستە. من کاتم نەما بە داوای لێبوردنەوە بابەتەکەش قسە زۆر هەڵەکرێ و گفتوگۆکەشمان بۆ ئەوەیە بەڕاستی کە سەرنج بۆ کتێبەکە ڕاکێشین. کتێبەکە شتی زۆر زۆر زیاتری تیایە، چەند سەد لاپەڕەیەکە. بە چاپێکی جوان چاپ کراوە بە ئومێدم کە خوێنەرانی بەڕێز و خۆشەویست بتوانن بیخوێننەوە. وەک دوا قسەت ئەگەر قسەیەکت هەبێ لەسەر کتێبەکەت. من هەمیشە لە زۆر سیمینارەکانیشما هەر ئەو قسە هێنمەوە قسەکەی سوقرات کاڵە خۆت بناسە. بە بۆچوونی من ئەو قسەیە فەلسەفەیەکی زۆر کورتە بەڵام زۆر زۆر قوڵایی زۆر زۆر گرنگە لە ئاستی تاکە ئێمە لە ژیانمانە خۆمان بناسین کەسێکی ون نین. بە بۆچوونی من لە ئاستی نەتەوە، ئەگەر نەتەوە خۆی نەناسێ، نەتەوەیەکی ونە. ئەمڕۆ کورد ونە. ونە لە شێوەی مامەڵەکردنی لەگەڵ سیاسیا. کەسێکی فارس کە یەتە سەر مێز گفتوگۆکا، ئاوا ئاوڕێک ئەیاتەوە، باو و باپیری فەخرێکی تیا یەتە سەر مێزەکە. ئێمە لەرزۆکین کە ئەچین بەرامبەر عەرەبەکان دانیشین لە بەغا، ئێمە لەرزۆکین لەبەرئەوەی نازانین ئەو ئەرزەی کە لەسەری دانیشتووە لە بەغا ئەمە زەوی باو و باپیرانی ئێمەیە لەسەر ئەو خاکە هاتووە دانیشتووە گفتوگۆ لەسەر ئەکا کە تۆ بە بێگانە ئەزانێ جا من دیسانەوە ئەڵێمەوە کورد پێویستی بەوەیە خۆی بناسێ بە بۆچوونی من ئەگەر خۆی نەناسێ هەتا ماوە نەتەوەیەکی ونە هەتا ماوە نازانێ داهاتوویەکی ڕوونی هەبێ نە ئەزانێ مامەڵە لەگەڵ خۆی بکا نە ئەزانێ مامەڵە لەگەڵ بەرامبەری بکا. زۆر سوپاس بۆ تۆ و سوپاس بۆ ماندووبوونت کە لە بەرنامەکەمان ئامادە بووی. بەڕێزان و خۆشەویستان کتێبی ئەم هەفتەیەمان ئەو کتێبە بوو کە پێشتر قسەمان لەبارەوە کرد. کورد کێیە؟ مێژوو و ڕەچەڵەکی کورد باسەکە هیوادارم کە کتێبەکەتان بەدەست بگا و ئێستاش لە کتێبخانەکانی کوردستانە بەشێکی گشتی کتێبەکە دەستەکەوێ تا کتێبێکی تر و تا بەرنامێکی تر بە ئومێدم کە خۆشبەخت و خۆشحاڵ بن و هەمووتان لە تەندروستێکی باش بن و سوپاس بۆ تۆش کاک سۆران. سوپاس بۆ ئێوەش بەڕێز. زۆر سوپاس.